هێمنی موکریانی شاعیر دەفەرمێت هەموو کوردێکی چاک و پاک و دڵسۆز قەرزاری مەلا عەبدولکەریمی مودەڕیس و کوڕەکانیەتی دکتۆر مستەفا زەڵمی دەفەرمێت لە هەموو ماوەی تەمەنمدا مەلایەکی ژیرترم لە مەلا عەبدولکەریمی مودەڕیس نەدیتووە و چاو پێ نەکەوتووە ئەمڕۆ ساڵوەگەڕی کۆچی دوایی عەلامە و زانا و موفەسیر و ئەدیب و پیاوی هەڵکەوتووی کورد جەنابی مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیسە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ جیهانی ئیسلامی و کورد هەتا هەتایە شانازی بە هەڵکەوتوویەکی بواری تەواوی زانستەکانی ئیسلامی و وەزانستەکانی دیکە دەکات کە ئەوی جەنابی مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیسە کە جێپەنجەی موبارەکی بە هەموو بوارەکانی زانستی ئیسلامی و زانستە ئەدەبیەکانی تری کوردیەوە دیارە و تا هەتایە نەوەکانی داهاتووی کورد و جیهانی ئیسلامیش شانازی بە زانست و لێبڕاویەکەی جەنابی مامۆستای مودەڕیسەوە دەکەن ئێمە وەک وەفایەک بۆ هەوڵ و ماندووبوون و بۆ پێگە و پایە زانستیەکەی جەنابی مامۆستای مودەڕیس و بۆ هەڵدانەوەی بەشێکی تر لەو ئەزموون و یادەوەریەی کە بەشێ لە دۆست و قوتابیەکانی لەگەڵ جەنابی مامۆستایە بەسەریان بردووە پێمان خۆش بوو ئەم ئەڵقەی بەرنامەی گفتوگۆ بۆ ساڵیادی کۆچی دوایی ئەو پیاوە گەورەی کورد تەرخان بکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان پرۆفیسۆر دکتۆر محەممەد شەشۆیی مامۆستای زانکۆ پرۆفیسۆر دکتۆر عیرفان ڕەشید مامۆستای زانکۆ زۆر زۆر بەخێر بێن سلاوی خواتان لەوێ دکتۆر گیان زۆر بەخێر بێن دکتۆر پرۆفیسۆر دکتۆر محەممەد شەشۆیی لە جەنابتەوە دەست پێ دەکەم پێم خۆشە سەرەتا سەرنج و قسەی جەنابێت لەبارەی جەنابی مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیس هەڵکەوتووی ئەو پیاوە زانست تێگەشتن و زانست خوازی و بیرقوڵی ئەو پیاوە لە بواری زانستە ئیسلامیەکانە پێم خۆشە قسەیەکم بۆ بکەی الحەمدوللله الصلاة والسلام على أشرف خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته عليك السلام في ششي سفاسي كان لكتان لكم كجرنجي أدن بجيانو جيانوي زانايشي وكو جنابي ما مستاي مدرس سفاسان لكم بۆ ئەم بەرنامەیەتان لەڕاستیە جەنابی مامۆستای مودەڕیس ئەمڕۆ کە یادی وەفاتێتی فەرمووت لەڕاستیە من نمزانی یادی ئەوەم ئەخاتەوە بیر ئیبراهیمی ئەفخەمی شعرێکی هەیە ئەفەرمێ لە شینی هەر عەزیزێ ماتەمێکە پەژارەی هەوری غەم یا تەمێکە بەڵام فەرقی زۆرە شین هەتا شین هەندێشین سەرچڵێکە و سەرنەمێکە بەڵام شینی وا دێتە گۆڕێ گر ئاسمان قڕ بە سەرداکە کەمێکە کە جوانە لەڕاستیە خی گەورە لە قورآانی پیرۆزا لە باسی بێباوەڕانە ئەفەرمێ و فەما بەکرد عەلەیهیم السەماء یعنی ئاسمان بۆ مجریمان و تاوانباران ناگریێت مەفهومی ئایەتەکە ئەوەیە پیاوانی دۆستی خوا و گەورە مسلمانانی پاک و بێگەر کە وەفات دەکەن ئاسمان بۆیان ئەگریت ئەمڕۆ کە یادی مامۆستایە ئەگەر ئاسمان قڕ بە سەرداکە بۆ وەفاتی مامۆستا هێشتا کەمە جەنابی مامۆستای مودەڕیس ژیانی پیرۆزی ئەو پیاوە گەورە نازانم لە چ گۆشەنیگایەکەوە بچینە ناوەوە دەریایەکی بێبنە ژیانی مامۆستا و مەجلیسی مامۆستا وەکو باخ و گوڵزارێک دێتە بەرچاوم کە بچیتە ناوباخێکەوە هەموو ئەنواع میوەیەکی تێدا بێت بە ئارەزووی خۆت دەست بۆ هەر میوەیەک بەری بەدەستەوە بێت یا بچێ ناوباخ و گوڵزارێکەوە هەزاران گوڵ و گوڵزاری تیاابێ هەر یەکە لە ڕەنجێک هەر یەکە بە بۆنێکی جیاوازەوە مەجلیسی مامۆستا و ژیانی مامۆستا وەکو ئەو باخ و گوڵزارە وایە کە ئەچوویتە خزمەت مامۆستا چۆن لە ناو باخا بتەوێ دەست بۆ سێو بەری هەیە دەست بۆ پرتەقاڵ بەری هەیە دەست بۆ ترێ بەری هەیە مەجلیسی جەنابی مامۆستا و گەورەی مامۆستا کە ئەچوویتە خزمەتی سەر سوور ئەما نەریایەکی بێسامان ئارەزوومەندی مێژوو بوویتایە مؤەڕیخ بوو
ئارزوومەندی زبانی عەرەبی وتایە ئەم پیاوا لە سەرو هەموو کەسێکەوە بوو. ئەگەر بڵێ زبانی فارسی دەریایەکە جەنابی مامۆسا غەواسی ئەو دەریایە بوو، ئەگەر بڵێ زبانی عەرەبی بیابانێ بوو مامۆسا تاقە سواری ئەو بیابانە بوو، ئەگەر بڵێ ئەدەبی کوردی چیایەک بوو مامۆسا قیمەی ئەو چیایە بوو، ئەگەر بڵێ شەریعەت و علومی ئالا محیتێک بوو مامۆسا ئەو محیتە بوو. نازانم لە کوێوە دەست پێ بکەم. جەنابی مامۆسا پیاوانی گەورەی کورد شۆڕشیان کردووە و ڕەنگە شۆڕشەکانیان کۆتایی هاتبێت یا هەندێ خەوش و غەلی تێکەڵ بوو بێت، بەڵام جەنابی مامۆسا گەورەترین شۆڕش جێرەی ملەتی کورد لە جیهانە، شۆڕشێکی بەرپا کردووە هەتا ڕۆژی قیامەت شۆڕشەکەی ئەمێنێتەوە کە بریتێ لە تەئریس، لە تەدریس و لە تەئلیف و لە بەرەوبوومێک بەرەکەتێک کە بۆ ئەم ملەتەی بەجێهێشتووە. پێم وایە لە ملەتی کوردا هیچ شەخسەتێک وەک جەنابی مامۆسا مەلاکەریم گەورە نییە سنووری شەخسەتی تێپەڕان دەبێت. شەخسێتمان هەیە تەنها لە کوردستان لە عێراق مەشهورە، بەڵام ئەو لە ڕەنگە لە ئێران و پاکستان و ئەفغانستان و بنگلادیش و ئەندەنوسیا و عالەمی عەرەبی مەشهورتر بێ لێرە. بەچاوی خۆم بینیمە لە 1970 وەزیری ئۆقافی ئەندەنوسیا هاتبوو بۆ عێراق، هەر بۆ خزبر مامۆسا مەلاکەریم ئیلحاحی کرد ئەبێ قاچن ماچکەم بۆ ئەوەی ئەو ڕەسمە بەرمەوە لە وڵاتی خۆم پێشانی ملەتەکەی خۆمی بەم کە من قاچی تۆم ماچ کردەوە. پیاوێک ئەوەندە گەورە بێ لە وڵاتێکی غەریب ئەوەندە ناسراوە بێ شانازی بە قاچی مامۆساوە بکات، ئەبێ چ پیاوێک بوو بێت. لە ڕاستیە شۆڕشی مامۆسا هەرگیز ئەو هەرگیز نابڕێتەوە، ئەو بۆ شایی و فەراغی کە مامۆسا بۆ ئێمەی بەجێهێشتووە هەتا ڕۆژی قیامەت ئەو بۆ شایە قەت پەر ناکرێتەوە. لە ڕاستیە ئەوەی کە من لە مامۆسام بینیوە و ئەوەی کە لە دەروونمایە نامەوێ ناتوانم دەری بڕم. هەر ئەوەندەم لەدەست دێ ئەڵێم ڕوەکەمە بینەران و ئەڵێم بۆت بکەم باسی گەورە و سەروەرم، ناوی بە قیمەت وەکو گەوهرم، غەواسی دەریای بەحری مەعانی، شاگردی ئەوە شێخی ئەفغانی، حاجیب و دەربان هەزار فەریدون، غەریب و ڕێبوار لە دەرگات کەوتون، مامۆسای مەشهور لە قەب مودەڕیس، ئەستێرەی گەش بوو لە ئەعزای مەجلیس، سنووری بەزان بۆ تورک و عەرەب، بولبولی خۆشوان لە کۆڕی ئەدەب، محەممەد عەبدا عەبدی بارەگات، چاوی لە تۆیە و غەریبی ڕێگات، بە ذکر و تەقوا ئەخلاق و ئەدەب، شێخی ڕۆحی من شافیعی مەذهەب، بێکەس و حەش بێکەس و عەشرەت بێلانە و غەریب، بەنەغمەی خۆشی وەکو عەندەلیب، هەر وەکو شەمعێک دایم دەسووتا، بە بۆنی خۆشی وەک میشی خەتا، تەئلیف و تەدریس هەر وەکو ڕازی، هەزاران ڕەحمەت خواد لێ بێڕازی، بۆ تیب و حکمەت وەک ئیبن سینا، بناغەی علم و تەدریس دانا، نیزامەددین و کەلیم ڕێزەخوانی تۆن، بەهار و گوڵزارت پەر لە عەتر و بۆن، ئیقباڵ نامەکەت ئیقباڵی بەختم، بەڵام وەفاتت دەردەکەی سەختم. ئیقباڵ نامەکەت ئیقباڵی بەختم، بەڵام وەفاتت دەردەکەی سەختم. دوو ڕشتەی تۆیە ڕشتەی ژیانم، بە قوربانت بێ ڕوح و ژیانم، چۆن لەبیرت کەم تۆ دەستت گرتم، بۆ ماڵ و مناڵ جێگەت بۆ گرتم، ئەو نامەی کەوا بۆ منت دەنووسی، بۆ دیونی دنیا وەک چارە نووسی، بوو بە چەتری سەر بۆ ماڵ و حاڵم، بۆ دین و دنیا ئێستاش بێ حاڵم، ئەو نامەی بۆ ئەو نامەی کەوا بۆ منت دەنووسی، بۆ دین و دنیا وەک چارە نووسی، بوو بە چەتری سەر بۆ ماڵ و حاڵم، ئێستاش بەبێ تۆ گەلێ بێ حاڵم. مەکتوباتەکەی ئەحمەدی کاشی پێشکێشت کردین بە ڕۆحی پاشی، شەوی تاریکی ڕووناک کردەوە، داخ و حەسرەتی لەبیر بردەوە، نووشی خامەکەت کەوا دەخوێنێ، بۆ کورد و عەرەب جار جار لە نوێنێ،
لبيرم ناچه وردي بيانيان عندنا صراط عندنا ميزان سورتي إخلاص بفاتحاوا وتوي أنيرم دم بدعاوا أتوي غمخوري خاشي ولاتم أتوي قوري كرشار ديهاتم يساج ميواني والا قيلاني روحم للاتا خدا ديزاني ناوي محوي ونالي ونالي ومحوي زندو كردوا قري معاني دقشار كردوا آقا برازو نيازي مولوي شارحي قولو قالي دهلوي يادي مردان يادي مردانا هزار آفرين چندو چندانا پیششت کردین کارخانه قندی با اصل و نسب سادات نقشی پیششت کردین کارخانه قندی با اصل و نسب سادات نقشی شرح مطول خدا دی شرح مختصر خدا دی زانی تو زاناتری لطفتا زانی تصریفی مشهور ملای قزلجی جوانت شرح کر شرحی برنجی وزن قافية كد لقبد نالي هاوشان لقل شيخكي جامي أمزاني مستي بزمي حزوري شراب نوشكي كاتي ضروري أمزاني مستي بزمي حزوري شراب نوشكي كاتي ضروري دمزاني بدل تو آقاداري لقل ششوي كاتي بيزاري دمزاني لقل دستي قدسيان أتو هاورازي دست لدستيان امزانی مستی روجی الستی جامی باده کد جامی باده حق گرتد بدستی بهار و گلزارد بهاری هینا بون خوشکی گلاوی هینا کردد بباخو بباخو گلزار گلچینک بکم لفصلی بهار قربانی توبم حضرتی نامی شاگردی تویا شیخکی جامی ناود زندوه تا آخر زمان لروم و عجم تا خاشی افغان تفسیری نامی اجراز و نیازم هتاکو ماوم بتود نازم من میوانی توم وردی زمانم بباوچی علم و روحی دزانم تول غریبی دل داموا فضل و چاکی تو و بلاموا چول مجلسی علم و عرفاند کوری تدریس و بزم جاراند چیجل چیل جیگی تو ببی بمفتی ببرین شیو هوراز و سختی چه بیل دوای تو حاشی عبادی تقریر و شرحی بکاب شادی اتو نمردوی هر جز نامره ششویی به جان لدورد مره اخوه دست خوش به خواه داشت خوش به جنابی دکتور دکتور عرفان ام همو وصف جوانا ما مصایم دارز وکو دکتور فرمه سوارچاکی میدان غواسی دریای علم و عرفان زمانزانی بواری فارسی و عربی و کردی زانه کی چاک ام همو حلکو توی و دز رنگینی و پنجل سر همو بواردانانه حکارکی چیه و چشتی وای کدو جنابی مامستا اوانده بالای زرافی اوانده تیگشنو سلیقه یکی وابکا لزور به زوری بوارکانه ببیتا پیشنگو قدوی توابی خلکی سردمکی خوی و پاشتریش بنایی خواهی بخشنده مهربان دز خورشید جناب تانکم که ماویک تان لتلفزیون که خودتان ترخان کرد با علامه گوره زانا و ماموستای هموان جنابی ماموست عمر عبدالکریمی مدرس رضا و رحمتی خواهی دی به امیدوارین دیادی سال و گری 15 ساله کچی دوائی او زانا گوره دا همو من جاری که تر دسر رگکی او دسر نخش رگای زانستی و معرفی و عقیده و فقی ماموستا ربقی لراستی از جنابی ماموستا کودنگی که سرتاسری جیهانی لسر کسایتی زانستی موسوعی ما مستحیه بجواره که کس یگنیه در عالمی اسلامی که نامی ما مستحی بیسته بی و شارزای نوسینکانی ما مستح و دان راوکانی ما مستح بو بی بزانه و بعلامه و بحل کوتی زمانی نزانه جنابی ما مستح کسایتی زانستی خوی و کسایتی کمالایتی خوی وایده کرده بود که به گورهی بمینه توا بانمونه که امه تماشای جیاننامه جنابی ماموستا اکین هر لمنالی دست پیشی خواندینی اوا تا اجازه ورگرتنی لخانقه مولانا لشاری سلیمانی لسر دستی گوره زانای کرد ماموستا شعمری قرداغی
اگر هەڵسەنگاندنێک بۆ ئەو فترەیە بکەین، ئەزانین چه هەنگاوێکی ناوە بۆ دروستکردنی کەسایەتی خۆی. بۆ نمونە هەر لە سەرەتای دەستپێکی خوێندنی خۆیەوە، کاتێک کە لە گوندی خۆیانە باوکی پاڵپشتێکی باش هەبێ بۆ ئەوەی بخوێنێ، دوای کۆچی دوایی باوکی جەنابی دایکی پاڵپشتێکی باش هەبێ بۆ خوێندن، لە فترەیەک لە فترەکانە کە دایکیشی کۆچی دواییەکە نابێ هەرگیز ڕۆڵی گەورە شێخی کورد شێخ عەلادینی بیارە قودیسە سیرڕوو لەبیر بکەین لە دروستکردنی کەسایەتی زانستی مامۆستا مەلا عەبدولکەریم مودەڕیس، چونکە مامۆستا بۆ خۆی ئەفەرمێ کە دایکم کۆچی دوایی کرد، بڕیار ما واز لە خوێندن بێنم. لەبەرەوەی دوو خوشکم هەبوو، نەم ئەزانی ئەم دوو خوشکە بە کەی بسپێرم. ئەفەرمێ کە عەرزی شێخی عەلادینم کرد، قوربان من ناچارم واز بێنم لە خوێندن، چونکە ئەو دوو خوشکەم نە باوک ماوە نە دایک ماوە، چی بکەم؟ ئەفەرمێ شێخی عەلادین فەرمووی هەردوو خوشکە کە دەهێنی تەماڵی ئێمە، ئەو من بە کچی خۆم قبولیانەکەم، لەگەڵ کچەکانی خۆمە ئاژین، نابێ هەرگیز تۆ واز لە خوێندن بێنی. ئەمە مەرحەلەیەکە نابێ هەرگیز خوێنەواری کورد، زانای کورد، شاگردەکانی کورد، هەوادارانی ڕێگە و ڕێباز و نووسینەکانی مامۆستای مودەڕیس ئەو مەوقیفەی شێخی عەلادین دەبیر بکەن. بۆیە مامۆستا جارێکی تر تینی خوێندن یەتەوە بەری و گەشە ئەکا تا ئەگاتە قۆناغی دوا خوێندن لەلای گەورە زانای کورد مامۆستا شێعمەری قەرەداغی، کە مامۆستا خۆی تۆماری کردو و ئەفەرمێ کە هاتمە خزمەتی مامۆستا شێعمەری قەرەداغی جێگەم لێوەرگرت، لەوانەیە ئەو بەروارە سەد ساڵ ڕێك پێشئێستە بوو بێ، چونکە مامۆستا 1924 ئیجازەی وەرگرتووە. ئەو مادە سەروانە بە دراسە و بە لێکۆڵینەوەی ئەو سەردەمە نەوەکو ئێستا چوار ساڵێکی پێچووە، چونکە مامۆستا 1924 ئیجازەی وەرگرتووە. ئەفەرمێ کە عەرزی مامۆستا شێعمەری قەرەداغیم کرد کە جێگەم باتێ بۆ خوێندن، فەرمووی جێگە هەیە بەڵام نان نییە، چۆن نانەکە دابینەکەی؟ مامۆستا فەرمێ ڕۆشتم بۆ لای نانەوایەک، وتم من فەقێم، ئەتوانین ئەو نانم بیتی ڕۆژانە پێی بژیم؟ ئەفەرمێ نانەواکە، وتی ڕۆژی سێ نانی بۆ دابینەکەم، یعنی نانێک بۆ بەیانی، نانێک بۆ نیوەڕۆ، نانێک بۆ ئێوارە. مامۆستا بەم شێوەیە بەو ناڕەحەتیە کە هەموو زانستەکان کە مامۆستا خوێندوێتی بەدەستی خۆی نووسیبێتیەوە، تا کۆتایی تا خوێندن تەواوەکە. بەڵام کاتێک کە خوێندن تەواوەکە، هەر بەو گەنجێتیە کەسایەتی زانستی مامۆستا بەرچاو ئەکەوێ. بۆ نمونە، مامۆستا لە یادداشتی خۆی فەرمێ کە لە بیارە بوو، مامۆستای گەورە مامۆستا شێعمەری قەرەداغی هاتە بیارە، ڕووی کردە شێخ عەلادینی بیارە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، فەرمووی: یا شێخ مەلا کەریم، پێویستە ئیهتیمامی زیاتری پێبێیت لە خۆم مەلاترە. یعنی ئەم تەسکیە لەلایەنی مامۆستای خۆی عەلامە مامۆستا شێعمەری قەرەداغی بۆ مامۆستا مەلا عەبدولکەریم مودەڕیس، لەو تەمەنی گەنجێتیە کەسایەتی زانستی مامۆستا و کەسایەتی کۆمەڵایەتی مامۆستای سەلماندووە. تەنانەت لە زۆرێک لە نامەکانە جەنابی مامۆستا شێعمەری قەرەداغی کە بۆ مامۆستا مەلا کەریم نووسێ، بە جەنابی مەلا کەریم نامەی بۆ ئەو نووسێ. لە نامە فارسیەکانە بە جەنابی فەزائیل مەئاب نامەی بۆ ئەو نووسێ، بە مەحبووبی میهرەبان نامەی بۆ ئەو نووسێ، بە عەزیزی سەعادەت نەدیم ناوی بۆ ئەو نووسێ. تەنانەت شێخی عەلادین ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە نامەی بۆ ئەو نووسێ بە جەنابی مەحبووبی فازیل مولا عەبدولکەریم ناوی ئەبا، کە شێخێکی گەورە بۆ مامۆستا بە شێخی خۆی زانیوە. تەنانەت جەنابی شێخ عوسمانی سیراجەدینی دووەم کە نامەی بۆ ئەو نووسێ ناوی ئەبا بە العالم العلامە والبحر الفهامە الأستاذ الشيخ الملا عبد الكريم المدرس لناميك أبويا نسي إنني مشتاق جدا لرؤية وجهكم المتلألئ بأنوار شريعة سيد الأنام. لهمي قرنتر كاتك جنامي ما مصال بيارة أبي تمني قيشتوت حدودي پنجا صاليا كمتر عبد المجيد فهمي لصالي 1936 كتابك طبعك بنامي مشاهير الألوية العراقية. مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیس بە یەکێ لە گەورە زاناکانی عێراقدا ئەنێ، کە ئەو کاتە 1946 مامۆستا نزیکەی 49 ساڵێک تەمەنی بووە. بەم شێوەیە باسیەکە بەجا وێنەیەکی مامۆستای داناوە بە مێزەری کوردییەوە، تەواو گەنجە مامۆستا ئەڵێ: ڕەجول من ئەفاضلی ڕیجالی العیلم و فەقیه من ئەبرەزی فوقەهائی هذا العەسر، گەورەترین ناوازەترین زانای سەردەم، ولا ريب فقد تلقى العلم عن فطاحل علماء السليمانية أمثال القرداغي. ثم قال دواتر عليه:
على عدم مؤلفاته التي يرد بها على بعض أهل البدعة من أبناء هذا العصر الذين جعلوا من الديانة الإسلامية هدفا للقدح والطعن وذب ودافع عنها في مؤلفاته تلك دفاعا مجيدا استشهد برجاحته كافة المشتغلين بالعلوم الإسلامية حتى الأجانب منهم وهو وقور مهيب وجارباسي كسايتيك يكا بياويكي بارزو خاوان شكو يمشي كاتيك بارغة دارو أم بياوا وجلال العلم والتقشف محتف به يعني وكتشون لي برشنج علم ودنيا نبيستي دوري دعوة لا يرى من دنياه إلا أن يؤدي واجبه تجاه الرسالة الإسلامية الخالدة وهو لم يزل مدرسا في التكية النقشبندية في بيارة وفقه الله لما فيه إسعاد الإسلام والمسلمين أم شاهدي داني بيارش عرب وما وصم لعبد الكريم مدرس لكاتك تمني نقشتوتا پنجا سال كبقور الزاني عراق ناوي أبا أما خوي لخويا بيوم عن الله ما وصم لعبد الكريم مدرس خاون كسايتيشي او اندبرزا كشاياني اوي كوا قصيده سركريا جنابي ماوسا اگر تماشايب كين كسايتي زانستي خوي لكتابه كان رغنا داتوا يعني زانستي كي اسلامي نماوا كجنابي ماوسا لسرينا نوسي يان شرحينكا الرافينكا هامشي كو پرابيزي كي بون نوسي يعني هل زانستكاني سرتا و تاك و تاي بون ونا جنابي ماوسا كالبياره بو ويستويتي غورانكاري كي ريشي بكا لوانا زانستكانا ويستويتي لجياتي او واناني كالبيش او اخوين ري خوي لبرانبرا كتاب يكدابني و فقه كتابكاني او بخويني راست لواني لمرحله كاسري نقرتي بي بلام دواتر لقوناغ جياجيكاني جياني ماوسا تقريبا او فكري سري قرت يعني ماوسا ويستويتي كاتك فقه بون ونا لعلم لوجيكا عبد الله يزدي اخواني ما وصاب طلبه بكتيبي ما وصال منطقه اخواني كخوي داينا بونمونه طلبه بيستبيتي بونمونه شرح سيوطي اخواني لنحو ما وصال شرح فريدي كردوا شرح كي ما وصاب اخواني يعني اما خوي بو خوي غورنكاري كي ريشي منهجيه كجنابي ما وصاب استيتي لسردمه كبر بايبكا راست لس قناغي بيارا سري نغتو بلام لقناغ كاني ترى سری گرتوه و ماموسا زور پیداگر بوده سری و چه لبواره کانی تریشا مثلا بانمونه لبواری ادبه لبواری شعره ماموسا اتوانی بلین زندو کروی ادبی کردیه اگر ماموسا من عبدالکریمی مدرس نبوایا زحمت بو هر واخ و نواری امر را لدرگای نالی با لدرگای محوی با لدرگای سالم با لدرگای فقی قادر با لدرگای زوری که تر لو شاعرانه با او هر جاره با گورزانای کرد فیلسوفی عظیم مولوی بوسته اگر ما وصل ملا کریم نبوایه که ایتوانی هر صلاویگ لا فضیلکیو لا عقیده مرضیکیو لا فوائحکی مولوی بکا که براسی صفر و خوانه که ادبی گوره لپایتختی سرسختترین دجمنی کرده و شورشه که پیا کرد که با دجمنکانی ود او ایمین اگر پیشمرگیگ لا شاخ بچککی برگری لکرد لدوزی کرد لنتوی کرد بکا او منم بپینوسکم برگری لأدبی کرد لمیجوی کرد لرابردوی کرد لشورشی کردکم رحمتی خواهی لبه یا خواه دست خواهی با پیو جوانان جنابی دکتور رزو حرمتی فقه و زنایان و عالمانی اسلامی لجیانی اسلامی لای جنابی ماماستا چون چونی بو ماماستا مروفی که زور خواهن تواضع و خوب کمزان بو همیشه تناند خدمتی او خلق نخوش و هجارشی که دو که لبغدای رویان و بر ماماستان ناوه چه جایوه یک عالمه لولاتی که ترواد بی پیم خوش هنده لکسایتی و لصیفت و روشت خوب کمزانی و میوان دوستی و علم دوستی کانی جنابی ماماستای مرحومون بابکی بله جنابی ماماستا وکو جنابی دکتر اشاره بکل اونده غمخوری ملتکی بو بودین و دنیا همباری دنیایی، همباری دنیایی، همباری دینی حضی اکرد اوی که ایزانه بخلقی بلید تنانت کاتی که درسی او توا اگر بو تا الفو بیم پی بلید ماموسا نی افرمونا لالفو بی و آماده بو پید بلید قرآنی بخلق او خوی بینی و ما که قرآنی بمنالی خلق گوتوا دل سوز یکی گیشت بوا حد یک أو عندي خفت أخوار كحزروا ملانا مع علم علمانا مع وام
ئەویست کۆمەڵی خەڵقی دەستکەوێت زیرەک پاک و تەمیز کە بتوانێ پیام گەێنێ و ببن بە خوێندەواری چاک بەڵام مەصرفیان بۆ بچێشێت. هەموو جار نمونەیەکی بۆ ئیجارام و ئیفەرموو مەولانە خالی ڕەحمەتی خوای لێبێ کە تەشریفی دێتە بەغا ئەچێ لە بازار پێی ئەڵێن شارعان نەهر ئەو شوێنەی کە مزگەوتی مەولانای لێیە پێی ئەڵێن تەچێ خالیدی ئەڕوا تا دەگاتە سەر جا دەعامەکە کە پێی ئەڵێن جێسری شوهەدا دوازە گەنج ئەبینێ کە ئەم گەنجانە یەک ئاو ئەفرۆشێ یەک کاسبی تر ئەکا ئەفەرمی ئیشم پێتانە کوانەکاتەوە ئانهێنێتە مزگەوت ئەفەرمێ ڕۆژی چەند پەیاعەکەن مەسەلا ئەو گەنجانە ئەگەر گودێتیان دیناریشی ئەو کاتە پەیاعەکەین مەولانە فەرموویەتی من ڕۆژی دوو دینارتان ئەدەمێ بە شەرتێ بێن لای من دەرز بخوێنم و فێرتان کەم مامۆسا ئەمەی مەولانای ئەجێڕایەوە خۆشی بە هەمان سیرا ئەگەر بیزانیایە کەسێ ئەخوێنێ دڵسۆزە و پێ ئەگا ئامادە بوو مەعاشی باتێ ژنیشی بۆ بێنێت تەنانەت من خۆم یەشێکبوو لەو کەسانە کە هەرچەندە ئەهلی ئەوە نەبووم لە تەمۆحی مامۆسایە بم کە مانگانەی بۆ بڕی بوومەوە مەعاشی ئەیامێ چەند جاریش مەحاوەلەی ژنهێنانی بۆ کردووم کە هەندێکیان سەری نەگرت و ئیرادەی خواوا بووە نردوشمی بۆ ماڵی چەند کەس کە کچی ئەو کەسە بینە فەرموویەتی مەساریفی ئەو ژنهێنانە شەمووی ئایدی منە تەنانەت من ئەم وەزیفەش کە تێدام هەموو بیدایەتەکەی لە کاغەزی جەنابی مامۆساوە دەست پێیەکە کە کاتی خۆی کاغەزی بۆ نووسیم و تەعینی کردووم بەم شێوەیە کۆمەڵێک گەسێ نامەوێت ناویان بەرم هەندێکیان لەم شارەن هەندێکیان لە هەولێر ماون لە حەیاتە هەندێکیشیان لە بەغان ئەیان ناسم کە جەنابی مامۆسا لەگەڵ دەرس پێگوتنەکە مانگانەیەشی بۆ بڕی بوونەوانێ بۆ ئەوەی هەر بخوێن و مەشغوڵ نەبن بە ژیانەوە هەموو جار لە گرانەکەی نەوەتەکانە چەندەها جار مەسەلا جلی داوە بە من بۆ ماڵ و مناڵم مەسەل پارەی داومێ بۆ جەژنانە گۆشتی پێ بکڕم شتی پێ بکڕم بەس بۆ ئەوەی مەشغوڵ بم بە کەلیمەیەکەوە جەنابی مامۆسا تەمۆحاتی وا بوو حەزی ئەکرد هەموو کەس پێ بگات یعنی حەزی ئەکرد ئەوەی ئیزانێ بیگەیەنێت تەقسیری نەکرد خی گەورە جەزای خێری باتەوە ئەو تەوازۆعی کە لە جەنابی مامۆسا بینیوە لە هیچ کەسم نەدیوە هەموو جار ئاگاداری ئەکردین و نەسیحەتی ئەکردین وە خوا بخوێنن بۆ خوا دەرز بڕێنەوە تەوازۆعتان هەبێت تەکەبورتان نەبێ جەنابی دکتۆر جەنابی مامۆسا بۆچی ئەوەندە بە تەنگ عیلمی حوجرە و هێشتنەوەی ئەو سیستەم فێرکاریە بووە کە بە درێژایی مێژوو لە کووردا هەبووە بۆ ئەزانین تەنانە جەنابتان لەوەچێ دکتۆر عیفان و مامۆسا محەممەد عەلی قەرەداغی و مامۆسا مەی نیزامی تاوانە دەڵێ ئەوانەی کە ئەیان ویز خوێندنی ماجستێر و ماستەر بخوێنن لای مامۆسا نەیانەوێرا یعنی ئەوەندە مامۆستا پێی ناخۆش بوو کە قوتابیەکانی بچن لە زانکۆ و لە خوێندنی ئەکادیمیە مەبەستمەوەی عیلمی حوجرە چ گرنگیە ئە مامۆسا بۆچی ئەوەندە بە تەنگ عیلمی حوجرە و زانستەکانی حوجرەوە بوو لەبەر ئەوە بە تەنگی زانستی حوجرەوە بوو لە ڕاستیە خوێندەواری حەقیقی هەر خوێندەواری حوجرەیە ئەمن ئەمە نازانم لە ڕاستیە بیستوومە ئەڵێن لە مامۆسا مەلاکەریمیان پرسیوە یەکی هاشم جەمیل هەبوو لە بەغا پیاوێکی فازیل بوو توێتی قوربان ئێوە بۆچی ئەوەندە عالمن بەڵام ئێمە بۆچی هیچ نازانی ئێستێوە فەرموویەتی ئێوە خریجی جامیعان ئێمە خریجی جامیعین ئەو مذەکەر ئەم مؤەنەس یعنی مامۆسا بڕوای وا بوو خوێندەواری کە هەیە هەر خوێندەواری حوجرەیە ئی فەرموو کە ئینگلیزەکان هاتن بەرنامەیەشیان دانا بۆ ئەوەی ئەم عیلم و عرفانە نەمێنێت فعلن ئێستێ هەڵکەوتووی جەنابی مامۆسا خوێندەوارە گەورەکانی کورد ئەم مامۆسا گەورانە هەموو پەروەردەی حوجرەن ملەتی کورد و عالمی ئیسلامی هەموو قەرزداری حوجرەیە ئەمە هەموو نووری حوجرەیە نووری ئەکادیمی ئەمڕۆ نییە هەموو پیاوانی گەورەش ئێستەش ئەکادیمیەکان کە ئێستا مەسەلە بە پەنجەی دەست ئەژمێردرێن لە کوردستانە ئەوانەی وەفاتیان کرد هەمویان پەروەردەی حوجرە بوون مەگەل لەم ئەخیرەیە چوبنە دیراسەی ئەکادیمی خوێندەواری بەلای مامۆسا و بە حەقیقەتی شەر لە حوجرەدایە مەلا کاتی خۆی هەموو شتێک بووە ئەدیب بووە شاعیر بووە مێژ و نووس بووە عالم بووە یعنی مامۆسا مەلاکەریم تەنانەت حەکیم بوو حەکیم بوو مامۆسا لە دکتۆرێک شارەزاتر بوو دیار بوو شێخانی بیارەخوا لێیان ڕازی بێخواان حەکیم بوون جەنابی مامۆسا لەوێ بەهرەمەند ببوو کا پرسیاری نەخۆشی لە یەکر ئەی فەرموو فلان دەرمان ئەبێ فلان جیا ئەبێ
يعني ماموسا هم دكتور بو هم عالم بو هم روحي بو ما شاء الله رشلق ناسك يقورج بو رشلق ناسك بو جارت الجرامة كتشوما خزمتي بياويق للا يداني اشتبو مدير شرطي كربلا بو نايو سليم آغا و يسيج ما و سليمي أحمدي هباسا غالم شارما و يستاش فرمي ام بياوانا ناسي و تم نخي قربان فرمي ام سليم آغايا كوري أحمد آغايا أحمد آغا كوري هباس آغايا هباس آغا كوري سليم آغايا حو پشتي أم بياوي لسليك بجار ميلي هوا حوتي تري جاروي كا سليم آغا خوي وابزانم أم حوتاني نيازاني تنانت كنو قجبني كرلسان شارزابو من يكم جار كسوم خزمتي وتي خلقي شوي وتم شارباجير ششو وتي جلت عوال بيسوه لقى كنا ماسي قلتهم بيسوه ما بز نازعنم بالضبط فعلا او كاتمن كنا ماسي مديبو فرمي مسألة كي لكردي الله باسي كنا ماسي باسي جلت عوالك وتم يعني شي فرمي كنا ماسي شويني شي تصالو قوله هي شويني شي ليديارنيا برامبر با كنا ماسي جديار شويني كي او ناوي هي جلت عوالك هاتي كسا كاني اما باسي اوه يكن شاوين لكنا ماسي خوانيا كاتي من كنا ماسي أبين فعلا نشميش يقولا ما مصاد شي فرموابو بي أوي ما مصاد بي منيت شاربا جيروا يعني ما مصاد جاري تريش باسم كردوا أم جارج أي جرموا ما مصاد داهاتو رابطلوي همو لبرچاوو ميجوي بشريتي همو لبرچاوو همو أزاني تفسيري بو داهاتو بو أم حركاتي ديني ودنياي كلا ولاتا رودا ام تقلباتاني كرودا او تفسيراني كاوكات ايكر يسهم يهات وتجه ما مصاب نوري بصير السيري اماني اكر ما مصاش هل غروب وقرين جيب حجر ملا عدا اي فرمو اي زاني اي فرمو برنامج انجليز وابو كحجري نهجبو او علم عرفان نميني راسي شكل زور باشا ديمولا دكتور جفان پیغمبری خواه صلی الله علیه وسلم که جیاوازی ها براوردی نیوان عالمه کو خلقی که اصایی دکا با خوی و خوارترین کسی ایمه دشو بینه یا جبون جیاوازی نیوان من گوستیره جنابیش فرمود اگر سردم خلق گلی برجمی با اسودنا جنابی ماموستا با قلمکی میجو سروریکانی امیلتی انوسیو تنانه لأسر ایک شاعتو که مراکبی زانایان و خوینی شهیدان پیکو کشراو مراکبی زانه قرستر و گولتر و بلام خلکی اگلوه چه پیوابه که مامستا تنها خریکی نوسین و تألیفات و پیدا رافکنو لیه قولینو بوا بی اگه لوی که اگونجه مامستا دیان موقیفی مردانشی برانبر با دسالات یوکاتی عراق بو بیم پیم خوش لزاری جناب تو بیسم آیا مامستا تنها قلمه که بیدنگ و وکو علی دست با کلاوه شراکی خودتو بگری تواب یا با اونه دیان موقیفی مردانشی بوا طبعا جنابی ماموستا اگر ایمه تماشای کسایتی جنابی بکین یک راستی سلماندو با همو زنانی کرد که با عملی سلماندویتی لهمو او گرانکاری سیاسیانی که رجیانی جنابی ماموستا روی او که ابیان ملا فوقی احزابو ایدولوژیو او فکرانه به که دروسته به با عملی ماموستا سلماندویتی یعنی پیوابو ابیان ملا موجه آراسته کار به خلقی در ملاو لزانای آینی و پیام ور بگره نک زانای آینی بکر تجیر هجمونی کامل کسانی کوا و کامل فکری کوا که او فکره و ایدولوژیتا اگونجه لصادک و بصادکی تر بگره باید جنای امام صاحب بدری جایی تمنی پیروزی چه او کاتی در مرحله و قناقی خوندنه بوا چه او کاتی جنابی در نرگس جار بوا دواتر 25 سال لبیاره با و لبیاره 50 فقی اجازه داوا او چند سالی دستیمانی بوا، در کرکوک بوا، لبغا بوا ما مستان نکو تو تجیر هیچ هجمونی هیچ سیاسی و در صلات دار دولاتا بلکو او پیام پیروزی که هی بوا گیندویتی اما چند نمونه هی زندو من هی با نمونه حاجی حسین جرعتا و افرمه که ایساج ما ولی جیانا برای که عربه الله پیایا کات خزمتی با مانسا عبدالکریم و تی لسیر که عسکری سربازی ها بوا توی تی اگر ببن با افسر أبي أبب مبعثي الرأي ما وصلت شيئا الله ما وصلت يفرمو روح تصير حمال أفندي ولا تصير ضابط أفندي فرمي برو لبازار ببرا حمالك معقول قوله برز بلام نبيتا ضابطيك قوله برز يعني ما وصلت
نهیشتوه او خلقه نهیشتوه بلان بعقل بسلیقه بحکمت نهیشتوه او خلقه باو شوه تیکالی چی بیه تیکالی او نظامه ببیه با نمونه لنمونه ای کتره لحلوستی کتری ماموسته فریق رکن عبدالجواد غنون که رئیس ارکان جیشه بیه یت مجلسی جنایی ماموسته و بلان بر رتبه عسکریه و یتو بجورگ لفخفخه و جورشتانه و ماموسته رو جک پیاله الان مجلسی ایمه مجلسی علم و فقه و تدریسه اگر جناب حز اکی لن مجلسه استفاده بکی بم بلگو پوشاکه و نیی باشتره با این جاوازیگ لن مجلسی ایمه دروز نکی تو هموی متوازعانه و که یک دابنیشه ام پیاوه لون رتب سربازی برزه کاتی که جاری ترکیه با خزمتی ماوستا بشیوه یکی چیه؟ بشیوه یکی ساده و ساکاریه شیخ یلماز ایجارته و الان دوای اوی که لعوده صدام یعنه دنیو رو یک دوای نیو جینیو رو که ماموستا نانی خوارد و نوست لدرگای جورکی دره الان حاجی صلاح که خادمی ماموستا بو مصری بو یسیش در مصر ماو الان درگاکی کرده و بلام او همو حیمایه وشتی بینی الان بانی منی کرد و توی ولایت واره ولایمیان برای و منه. الله کارشتم تماشام کرد خزانی صدام بو، خزانی عدهای بو، با کو ملک دستو دایر و شد که لقلی آن عون. و توی امانه به ما مصاب بینی. بله. الله ک عرضی ما مصام کرد ما مصاب فرمی میزرکم و جبکم با بیانه. افرمی دستی من کرد تلای درگاه کر روی ما مصاب. فرمی چند جار ایواین ایما لکات من اگرند. من چند جار پیام متن الا جنگان هن بون دعایان کرد که دعای خیر من بود که معصوم فرمی چند جار پیام متون اعدیل و اصلح و مع الرعیه لقال خلق که باجب الله این نرویتی کردن نشوب رو پیان الله هر دو عفرت که دسیان کرد بگیریان که گیریان اگلو شیوه مع نبی نیب یعنی اما جور که لکسایتی برزی معصوم که چنگ بگیرنجیه و معصوم معاملهای کرد ولی گفت سلطه و نکات و تجربه کاریگری سلطه و چندین نمونه تره که در برنامه کنن باز کردن. باید جورترین شتی ماست. آو بولم بارانه که ایخوان ایبینین و لخدمتی قضیه ملت که آبوا. یعنی شتی که دعای لجنای ماست کرد ولی کوتاهی هشت کنن. ماست دعای کردن وی مدرسه شرعی کرد ولی کردستانه. بون منا مدرسة إمام الشافعي كالسليمانية ولا كركوك كرايا ولا هولير كرايا ولا دهو كرايا ولا سد دعوة طلبي جنابي ما مصابوه بوها أبينين لصادي 1968 لقرمي شورشي أيلول وشورشي أو كاتك ما مصاب سفري حجأك ك أشيتا مدينة منورة طبعا ما مصاب كتير بيكي هي بناوي حجنامة نثريشة وشعريشة ما مصاب دو دعوا کاری هست لخدمتی پیغمبر صلی الله علیه و سلم یکی که اون طبعاً لقصیده عزیز بیاره و عزیز بیاره و لدل زامران خود مشاعره و من شیدای سودای رومینای توبم جارجاره پرده ایلیه بدیاره و قصیده یکی زور شیرینی ما مستایه دو شکوه هست که عرضی پیغمبر یکا صلی الله علیه و سلم یکی که اون فرمه پنام هنه و با خطاب کشیم توجب و رحمتی عالم جیر و طبعا ما مفادی و آیات پیروزی که فرمی ولو آنهم اظلموا انفسهم جاؤك فاستغفر الله واستغفر لهم الرسول لوجد الله تواب الرحیم ک عرضی پیغمبر کاسر الله علیه وسلم نعی دعام ببکه بمهمو ما مصاوا فرمی بوهمو هلو توان و ک خواهد گناه کانم خوش بیش شکوای دومی باسی قضیه ملت کیو مدرسه کانی که فرمی چی افرمی دو هم امی جلی دعما بین یعنی امی کرد توش با و رحمتی عالم جیره و ما ارسال نکی لا رحمت للعالمین مدرسه کانی خاک پاک کم اجرین بجوشی زور دل جیره و علمای برزو شاگردانی ورد بهوش مندی روشن بیره و ویشومی فتنه و ها دای گرتین صغیری پیچاب کبیره و آثاری نما مزگوتو محراب بچن پیشوای دانای جیره و ام گله گله مخلصی حق بون قرآنی آن اخوان به تفسیر و اوی زیندو بون بناوی تو و اچون با مزگود به تنویر و رولای آن همو لدانشگاه دا صلواتی آن ادا به تأثیر و بلکو ام گله لمیند درشن بابی آن لبیر بیه ببا پیر و نامی بیادی بالای تو بجی
بجمری بیات شای بشیره و یعنی ما وصل لو کاتیا لبیری قضیه ملت کیابو لبیری مدرسه کانی ملت کیابو بویا لپیگان دنیا رالی ملت کیا ما وصل کم ترخمی نکرد ما وصلک فرمی لخدمتی عبوم صالح حفته کان شو ما خدمتی تو ما وصل من اتر واز لخوان دنیانم فرمی بو تو الله قربان من به ایش بکم یعنی اگر ایجنا کم نجی مواز دخواه فرمی تو چنه که پیویسته منگانه که با خود و یارمتی با کودایی که شو بی تو مالا قربان 25 دینارم ها به ایشم حله به فرمی لمنه و همو منگه 25 دینار بر بگره بس بخوانه ما وصله یعنی امر روالانه کردی پرورده کرسه او ما وصله لم شعره امام و خطیبه اگر ما وصله عبدالکریم نبوایه او ما وصله ایسته لوانه لگر رزمانه خوان پیشه یک لم شعره ده منبر و محرابی چوب کرده بویا که ما وصا بیرو باور ریوابو که فقیکانی نشن خواندنی بالا بو اوی مزگوتا کان چول نمن چکا ما وصا بر ریوابو زنکو کان خلقی خوی هیا که بتوانه پریب کاتاو بلام چول کردنی من بر چول کردنی محراب یعنی سرود کردن که انسان بچه تا زنکو ایتر شتیگ نمینه نو نشانی ملایتی زنایتی پیو دیار بیا بویا هر کسیک در رولی ام ملتا شوبیتا بغدا ما وصا اگر نیو دیار رجبو بیدر سی پیو تو یعنی ایمه سردم یک کل خزمتی عبوی ما وصا چاویشی نه ابینا بونمونا کتیب پیروزکی خوی الوسیل فی شرح الفضیلی مولوی روشی وابو مثلا دو بیت من با خیندوتا و بشرح کوا فرمایشتی فرموه لسری و تعلیقاتی او شرح کرو او شوینه که نمان زانی به که زور به شوینه کانی من زانی ما وصا پی اوتین نه افرمو یا چاوم نبینه یا نتوانم یا خود کاتینیه بروا افرمی جاری که من لخزمتی ابوم لحجره کونکه یک پیش روی ام تازهی با دروز ببه که ما وستا قائمه یکی بو منگانه یارمتی فقیر و هجاری شیده افرت یکا تا جوره و عبایی که بسر و بو کرد بو دیار دانشتوی بغا بو بمنی ود عرضی ما وستا که هاتون با منگانه که منیش عرضی ما وستا کتون قربان ام افرتا هاتو علی ناوم اوه هاتون با منگانه که ما وصف فرمی با چی هاتو؟ من همو معنی خون بای انیرم ما وصف تو ربو فرمی رولا ایسا اول مالا و هاتو بایر لوانه اگر ایک نظری دیا کردو یا تماشای کردو یا قیامت خواه محاسبه من بکا خواه بفرمی با هوی تو ام افرت هاتو خل نظری دیا کردو من همو معنی خون بای انیرم پی بلا جاری کی تر نه بایر یعنی ما وصف لخمی هجار ابو لخمی پیگیندنی فقیکانی ابو لخمی او دابو که رولای ام ملتا بگینه با پای خوی به هر شیوه یک لشیوه کن بی حتی اجاری کن ایما عرض من کرد که قربان بر رسمی که در خزمت ها بگیریم که ما زور موافقی رسم گرتن نبو فرموی در جیاتی او رسم کتیبه که من خوی نروا در رسم که باشتره کتیبه که سودی پیه گینه ویانه که سودی پیه نگینه یعنی تا او لحظه ما وصل لخمی پرورده کردنی او کسانه ابو که اچونه خدمتی اخوه رحمتی خواهی لبه دکتور یعنی دست خواهی جنابی دکتور بیگو من بلا خوربان ام همو برهم نوازه که جنابی ما مستا وکو جنابت فرمود میدانی بواری همو سوارچاکی میدانی همو علم و زانستکان بوا اتناند وکو دکتور فرموی که اگر ما مستا پنجه مبارکی نخستات سر جیهان جوان فلسفی قولکی مولوی تنانت هورام یکان اجده حالی نبون گرنگی کات و خوشویستی کات سرقال نبون با کمالشتی دنیایی یا او غریزاتانی که پیدا گوتره خو و خوراک و گشت و گران و کات بسر بردن تا چند لجیان و بیر کردنو و کرداری ماماستای رنگیان دابوی اوانده من لفقه کانی بیستوی هم لطلبه کانی دلی پیش نویجی بیانی حال دستا حتی دوری هشتی شو ماماستا هر خریکی بلندانوی نامو در زودنو و فقه برای کردن بو اینجا هشتی زو خوتو بوی شو دوار زو استیتا بله اوی من جنابی ماموسا بینی و پی موایا ماموسا تا که کسی بوا وکو جنابی دکتور اشاری بوا کرد هل لگنجیتی و کاتی خوی بزایع نداوا لحظه نبو ماموسا بو خواه نجید لحظه نبو ماموسا لگا خواه نجید اوی کمن لخزمتی ابو مهندی جار بیانیان زو اچوم خزمتی نویجی تواو کرده بو ورلکانی خوانده بو لبر خوی و بدنجیشی حزین و گریان عندنا حساب عندنا صراط عندنا میزان امی اود انجا دستی به تدریز دکر تا نیورو نیورو تا اصل اصل تا مغرب حتی دو عیشه اینش که اسماعیل که سال باری که خلقی دیاله
ضابطی عسکری بو بروج مجالی نبو دوای عشانش بوی اوت کشویریش بو روج فرموی شه علا عدین وسیتی بو کرلوم ابی او وسیت جیب جیب کهی لجیانا لتدریس غافل نبیت به هیش شویک و هیز روجه چی لجیان نابی تیپری بسرتا الا دبیشتی لقرآن بخوینیت جنابی ما موسا همو حیاتی خوی امی استقلال کرده بو کاتی کتریسیش تواوده بو یا ولام دانوی سؤالی شرعی بو یا اوتانو جکانی اکری یا نوسین بقلم جوانکی خوی لأخیری شا تزبیحی لملیا بو توانای برز کرنوی تزبیحاکی نبو دستی اوان دخفیف بو لملیا بو ذکر لا اله الا الله پی اکر من پیم وایا آزایتی دو جورا هنده آزایتی هی احتمالا کارا بجور ادبی لشرا لسنگرا هنده کس بقلم آزایا هنده کس بذکر و تقوی جنابی ما موسا پیم وایا لنوسرانی کرد لهمو کس آزایت را پینوسی ما موسا بو همو علمی چی بردوا پیچوانی پینوسی همونو سرانی کرده هیز علمی نماو ما موسا لسرین نوسی به ام قلمی بورا نشی شابه لتفسیر لنحو لصرف لبلاغا لمنطق لحکمت لفقه لأصولا هرچی علومی عربی و آله هيا ام پیاو قلمی بورا ششاوا لفارسی لعربی لهورامی دیوانی فقی قادری هموند چون ام پیاوتی گیی نازانم خو من نسورانیا نهورامیا نبادینیا نازانم ام پیاوا لکاتی که دستی بم شورش کردو عقل حس خلق حس عقلی پینش کاوا ام شورش علمی او برپای کردو وکو جنابی دکتر اشاره بو کرد بوی جرامو فرموی لبیارام لچلکان ویستم منهجی فقیتی بگورم اما جرعتا فرمی برنامه یکم دانا که ابی هر کتابی خم خون بخوین در فقیه کان ناراضی بون جناب شیخ علا الدین تشریفی هنا و حجره فرموی ما موسا ایوی برنامه یکتم بودانه شی رازی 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 نخوا حافظی به ابی تنفیز بکرد جناب ما موسا لکاتی که بهار و گلزار و اقبال نامی نوسی و لچلکان و سیکان خلق پیواب و کردی کفره غیری ملایکویا، غیری شیخ محمدی خال، غیری امام موسی ملاکریم خود بخوان نوال کردستان با عربی بوا، خلق پیانوا بوا، آوند تصدق بود یه گیش نی خلق بودین، اگر با کردی شرب نوسی، رنگ بیا شرعی بیا گناه بیه، امام موسی لو کات دستی با کردی نوسی کردوا، لو کات دستی با مشورش کردوا، امام موسی لصالی پنجاو ششو حاوت کلا. کرکوک با شریعت اسلامی کرلو با کردی او کتابه امام نووی که خوندنی او کتابه اونده ناراحته عبارتی اونده معقده ما مستایق زور زور متبحیر نبه تیناگا او پیاوا لپنجاکان ام کتابه ترجمه کر با کردی بلاو با کردستانی عراق و ایران عالم کفیری احکام شرعی و لشریعت امام مستای ملاکری موفیر بو پیشان غیری ما مستایی مزگوت و ملای زور چاک احکام شرعی نه ازانی بلام شریعتی ما مستا که حات میدانوا خلق زور زور شد فیر بو اما زرعتی ما مستا که مستقی بو اوکران ما مجبه وکن هیچ کات من نما بلام یک دو خلقی کش با دکتر ایفان دانیم سپاس دکم دکتر ما مستا ادبیات یکی نام نوسی نی زور جوانی بو احتنان یکی لدوستکانی دلی که بسم الله که با اوچکه نوسی هیچ تاوشگ نای بویا و خواه حافظی شکل هر کسی روی لما مستا نابه، ما مستا نقلم، ما مستا تعین بونم، ما مستا کراکم گیره و ما مستا بجور نامه با او ده سالات ده نوسی و که ان او ده سال دوست و ناس راون بجور یکیش نامه که با تو نوسی که بله با اون نقلی کن یا با اون اوی با بکن که ان او با برازایی که خوی نوسی پیم خوش ام تواضع و ام دلسوزی و خلق نخویند نوی اوی بله اما ناس میان ای ناسم لجیانی ما مستا اگر اوندم با باس بکی و وقتی اویش که گرینگی کی زوری به نامه داره نامش باشه که لادبیاتی زین توی اما جنای ماوسا طبعا لهر گوشنیگه که تماشای کی هر جوری و جوری جمعیت تو یکی از جوری جنای ماوسا آوا بود هر کسی که شد خدمتی بر مناسب بازی بود نقل بیاد تو طلبه بود بیا نقل بود بیاد تو با ایش یک بود بیا ماوسا نیفرمون نه نامه کی زور جوانی بود نوسی و چکا ماوسا براسی نوسری بود به توابی معنا نوسر بوا دیان پرسی و جنای ما وسا با همو کسی گم نامه با انوسی
دوانه برانبرکه خوانه خواسته احترامی امزاکی جناب نگره ماموسا فرمیتی من مبستم خواه من هیچ ضرره نکم اگر او کسر لبرانبره ریز دنامکه بگره و ایشکه بو ام پیاو بکم من لای خواه اجره کم دسته کبه من ام اجره بولا دستی خوام درکم اگر ایشی ام کسر میسر ببیتو بروا خو اگر نشیکه من بینی خوام و خواه نیتی که باشم ها بولا سر نیت باشه که هر خواه سبحانه و تعالی پاداش مداته و یا جاری و ابو جن اگر گلهی لما موسا کرابه لبابته که موسا اونه بجوانی جوابی آوته و یعنی او کسات قناعتی طواوی کردوه من نامه یکم بینی و نامه موسا شیخ عبدالروفی نقشبندی بر رحمت به که لشیوی گلهی نامه یکی بلام لقالوی ادب زور با ادب و با احترامه و عرضی موسا که با پی پیویز اشارت با بنامالی اوان نکراوال بنامالی زانیاران یا معلومات کان زور با باشی نگیشتو تا ماموستا چکا ماموستا معلومات کانی لم لولا کو کردو تا دوائی دای رشتو تا ماموستا فرمی طبعا نامی با اگر بمینم دلت خوش کم با سیری صفا خوم سر خوش کم اگر مردیشم ایو سلامت با لطفی ایو خوم سر خوش کم یعنی اگر بمینم چاش کم او اگر چاکیشم نکدو ایو او نبا لطفی ایو من دا اپوشیتو با انجام اگر دا خواکاتی برنامه رینا دا زیادت اللہ خزمت جیهان جوانا که جنایی ماموسای بین پروفیسور دکتر عرفان رشید پروفیسور دکتر محمد ششوهی ماموسایانی زنکو زور زور سپاستان کم گورتان کردم خواهی گوره پاداش تیواش بدهت او زور زور سپاس بزن ایشتا حالا بینران عزیز و خوشویست لپنا بالای قندیلا سای جنابی ماوستا مل عبدالکریمی مدرسا امشو خون با خوشحال زانی که پنتیک لدریای برفراوانی زانستو حلکو توی جنابی ماوستا باز کرد بویوی عزیز و خوشویست سری ریز و حرمت و نوازش لازد گوریی و زانست و هول و تیکوشان و مندویتی جنابی ماموستای دانوینم خواهی گوره پلهره برزکانی بهشتی بند سیبکات تا به یکیش نبه یکی تر ایوش بخواهی گوره مهربان سپیرم خواهتان دگم